سڵاوتان لێ بێ دایک و باوکانی ئازیز، وەکو ڕێنماییەک لە بۆ جەنابتان لە بۆی زیاتر یارمەتیدەری منداڵەکانتان بن لە شێوازی شوشتنی ددانەکانیان و پاکڕاگرتنی ددانەکانیان، شێوازی دروستی ددان شوشتن دەمەوێ پیشانتان بدەم. زۆربەی لە دایک و باوکانیش حەتا ئەو زانیارییان نییە کە ددان شوشتن نابی بەو شێوە بی، دەبی بە شێوەی ستونی بی لە بەشی سەری ددانەکەوە لە لای پوکیەوە بە گۆشەی 45 پلە بەو شێوە ددانەکان دەشورێ، خوارەوە بە هەمان شێوە، لە هەمان کات پێویستە دیوی ژوورەوەی ددانەکانیش بشورێتن و زۆر لەوە گرنگتر زۆربەی منداڵەکان کێشەی ئەوەیان هەبوو کە مابەینی ددانەکانیان کلۆر بوو، لەو حاڵەتە زۆر گرنگە کە داوی ددان خەیتی ددان بەکار بهێنرێ پاش خواردنەکان لە بۆی خواردن کۆ نەبتەوە لە بەینی ددانەکان و نەبتە سەبەبی کلۆر بوونی ددانەکان. زۆر گرنگە ڕۆژی بەلای کەم دووجار ددانی منداڵەکانتان بشۆن، لە بیدایەت خۆتان لەگەڵیان بن، چونکە نازانن بە تەواوی بیشۆن و پاکی بکەنەوە، پاش چرکە ڕاهاتن دەتوانن بیدەنە خۆیان، خۆیان ڕابێن لەگەڵی و شەوانە پێش نوستن زۆر زۆر گرنگە لە بیری نەکەن. هیوام سەلامەتی هەموو لایەکتان.